کردستان بەرز نرخان لای خۆشیانەوە ئەگەرێ لەکانی هەپەگا سواسی کۆمەڵانی خەڵکی کوردستانیان کردو ڕاهێنان کەرکووکیەکان گرووتوینی زیاتریان پێدەبەخشن بۆ پاراستنی سنوورەکانی کوردستان. بەمەبەستی هاوکاری کردن و پشتگیری لە هێزەکانی پێشمەرگە و هێزەکانی پاراستنی گەل لە سەنگەرەکانی بەرگری سنووری کەرکووک، تیمێکی فەرمانگای تەندروستی سلێمانی کۆمەڵی کەلوپل و پێداویستی پزیشکیان گەیاندە هێزەکان و پشتگیری خۆیان بۆ پێشمەرگەی کوردستان و هێزەکانی پاراستنی گەل دووپات کردەوە. هاوکار ئامادەی خۆشیان نیشاندا بۆ هەر هاوکاریەک کە پێویست بکات. بە فرسەت مانزانی کۆمەڵێ هاوکاری باشی کارمەندانی تەندروستی شار باشیە ڕوو بەشێک لە خەستخانەکانی سلێمانیمان هێناوە بۆ هەباڵان کە لێرە بەڕاستی ئەمان شایستەی زۆر لەوە زیاترن ئێمە بۆیان بکەین. لە ئەوە ڕۆژی دەستپێکردنی ئەم شەڕانەوە ئێمە هەموو کاتێک فەرمانگەی تەندروستی لەگەڵ دەستگای تەندروستی شۆڕش و فەرمانگەی تەندروستی کەرکووک و شارەزوور و چەمچەماڵ بە هەماهەنگی توانیمانە تەختەی جەبهەکان بکەین لەگەڵ هێزەکانی پێشمەرگە، چونکە ئێمە هیچ کاتێک ئەوان بە جیاواز لە خۆمان نازانین و هەموو کاتێک خۆمان بە پێشمەرگە حسێبەکەین لەگەڵیانە. گەریلاکانی هێزەکانی پاراستنی گەل هەپەکەش لە بەرەکانی جەنگ لە سنووری کەرکووک سوپاسی کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەن بۆ گەیاندنی کۆمەک و هاوکاریەکان پێیان و پشتیوانیان و پاڵپشتی خەڵکی کەرکووکش بەرز دەنرخێنن و وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن. لە سەرەتای شەڕی داعشەوە خەڵکی کەرکووک پشتگیری تەواوی ئەوانیان کردووە. ڕاشی دەگەیەنن پاڵپشتی کەرکووچەکان زیاتر سووریان دەکات لەسەر بیروباوەڕی شۆڕشجێرانە و پاراستنی خاچی کوردستان. ئێمە ئەوە ماوەی چوار مانگە لێرێن راستیش پشتگیری بۆ ئێمە ئەکرێت لەلایەن خەڵکەوە لە هەموو ڕێکەوە ئەکرێت، ئەوەی کەوا لە توانایانە بێ پشتگیری ئێمەیان کردووە. هەموووەکو گەری لە هەموووەکو هێزی پێشمەرگەش هەتاوەکو ئێستا زۆر هاوکاری کراوین، یعنی ئەتوانین بەو هاوکاریانە ئەو داعشانەی کەوا سنووری کوردستانیان بەزاندووە تێکیشی بشکێن. خەڵکی شاری کەرکووک بە هەموو نەتەوەکانی ئەو یکەن بەلامانەوە ئەساسە ئێمە بۆ پاراستنی گەلەکەمان لە کەرکووک و لە هەر شوێنی کوردستان بە ڕۆح و بە گیانەوە ئامادەین. لەسەرەوە بنەمایش هاتووین بۆ لێرە و ئەو هاوکاری و ئەو خۆشەویستی خەڵکی کەرکووک و خەڵکی کوردستان ئێمە سوورترەکە بۆ تێکۆشانمان بۆ ئەوەی کە بتوانین زیاتر باشتر و بە دڵ و بە ئیمانەوە بیان پارێزین. جبنا کوبا رفش بوچوره هات نبره و خزه که هپیه. هنی جبنا کو گله بوچور مرا نه توانید شکی بیجی. هنی هر هریکاری دیدین جمرا مادی مانوی. هنی کو براستیج هنی کو پر هریکاری دیدین. ل یاما کو و کو تیزانی نم جبنا گل پرستنا خبرن خاکا خبرن. هنی وکیم گرلاین هپیه لیبر جیدی گرن. جبو گله باشوری کردستان شهر دکن و ولور کرد که راستی جه پر هیجان که جوش که گله کرده بود گله کرد که پر به حرمت هن جو بویش ما حرمت پیش وازی کرد به جوش پیش وازی کرد. وەک گەریلاکانی هەپەکە لە سنووری کەرکووک ئاماژەی بۆ دەکەن کۆبانی بێدیا کەرکووک یان هەر شوێنێکی ئەم کوردستانە هیچ جیاوازێکی نییە بۆ ئەوان و هەموو خاچی کوردستانە، بۆیە ئامادەن لە هەر بستێکی خاچی کوردستان ئەگەر پێویست بکات خوێنی خۆیان بەخت بکەن و ڕووبەڕووی تیرۆرستان ببنەوە. پای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.